کچێ خانزاد ئەو جارەش لە مزگەفتێ هینامەوە چاودیرێکی باشی دەکەی نایەلی بستۆ مزگەفتێ تێگەشتی دەبڕۆ کوڕم خۆ وازم نبینە بابە کورە دەبڕۆ دەی بڕۆ کوڕە گوناحتە گاتێ تو لۆ لەو کوڕەیەکەی گوناحم ناگاتێ کوڕی خۆمە بە خۆم تەربیەی دەم ئاگات لێبی ئێستا ئیشم هەیە دەڕۆم. وەرە مەڕۆ مەقروبەم لێ نایە وەرە. هە ئەجە خواردن تو کەی نێدەخورێ دەستاوت ئەوەندە خۆشە. لۆ ئەدی هەر ئەو خواردنە نەبوە تۆ خوارد. ئەوە ڕۆی پێشترێ نەمدەزانی ئێستا هەموو شتەکی دەزانم تێگەشتی؟ بەڵێ بەڵێ. بەس ئاگات لەو کوڕەی بی چاودێری ئەو کوڕەی بکە خواحافیز جارێ. ئەزانم چەزانی وەرە. ئەزانم دوو دینارت هاتە بەرکت غرور بووی بەس خوا هیدایەتت داتن. ئەتوو تەربیەتی کوڕەکەت بدە لێنەگەڕێی بستە مزگەفتی ئەوە ئیشی تووە هەقە لەسەر من نەبی تێگەشتی؟ ئەی خوایە خوایە هیدایەتی دەی خوایە. ئۆف خوایە لەدەست ئەو پیاوە کوو سەری لەسەری ئەو کوڕەی نایە. ئەرێ دایە بابم لۆ وامان لێ دەکات؟ دایە خۆ من چ کوڕی خەڵکی نیمە یەعنی گە چ کوڕی خەڵکی بامە بچم لە باڕەکە ڕام بۆردبایە بچووبامە دیسکۆی تێر ئەولا ئەولام کردبایە ئەو کاتی بابم دەست خۆشی لە من دەکرد. وەڵاهی کوڕم نازانم بابت جاران ئەوەندە باش و ئەوەندە نەرم و حەلیم بوو ئەوەندە بەدین بوو سەری چوبا نوێژی ناچوو بەس لەوەتی دەوڵەمەند بووە ئارد و ئاسمان گۆڕایە بەس هەر کۆچی بی کوڕم بابتە دەبی هەرچی بڵێ بە گوێی بکەی. دایە با یەک شت پێ بڵێم ئەمن واز لە خواپەرستی ناینم تێگەیشتی دایە نە واز لە مزگەفتێ دەینم نە واز لە نوێژیش دەینم ئەوهاشی پێ بڵێ. وەڵاهی کوڕم ئەمش حەزم لێ نیە واز لە خوا پەرستی و نوێژ و ڕۆژی خۆت بینی بەس بابتە چی لێکەی؟ ئێستا دایە ئەمن با یەک شت پێ بڵێم بابم سەریشم ببڕی ئەمن واز لە نوێژی ناینم تێگەیشتی دایە ئەوهاشی پێ بڵێ. خوایە یاڕەبی خوایە هیدایەتی بدەی خوایە کو سەری لەسەری ئەو کوڕەی نایە ئەدی وای وچی هەندەک کوڕی ئەگە هەموو دەمێ لەبەرو نادی و لەبەرو دیسکۆیان بی ئەو دەمی چەکەی خوایە بەقوربان خوایە بمان پارێزی خوایە هیدایەتی بدەی. گیانەکەم توڕە مەبە ئەوڕۆ دێمە خزمەتت. نەخێر ناتوانم ئەمشەو دەڕۆمە ماڵی براکەم. نا نا نابی بچی ئەمرۆ سێ ڕۆژە نەهاتیمە لای تو. بمزانیایە قەت سەر بە هەوێ شوم پێ نەدەکردی. ئیدی ئاخر پێم دێ تو لە چیت کەمە ئاڵتونە هەیتە سەیارەیە لۆم کڕی بەس پێم برێ چیت کرد دەوێ. نەخێر شێرزاد من گوتم خانوویەکم بەناو بکە نەتکرد. ئەویش لۆ دەکڕم کچێ دەرێی سیقەت نیە چیە؟ با هەمە بەڵام وەعد دەدەی؟ کچێ وەعد. باشە گیانە بەس با ئەمشەو بڕۆمە ماڵی برام سبەی دێمەوە. باشە گیانەکەم ئاگات لە خۆت بی ئەوە تەلەفۆنەکم لەگەرە دوای تەلەفۆن لۆ دەکەم باشە؟ باشە گیانە خواحافیز.